بسم اللە الرحمن الرحیم بەخێرهاتنی کەناڵی پەیام ئەکەین زۆر سوپاس ئەکەین بۆ ڕووماڵکردنی ئەو پڕۆژەیەمان ئێمە و برادەران لە دەستەی بەڕێوبەری بەڕێوەبردنی مزگەوتی گەورەی قەسرێ هەستاین بە کردنەوەی پڕۆژەیەک بۆ پێشبڕکێ لە سوڕەتی مولک و و مانا و مەبەست و واتا و تەفسیرەکانی بۆ زیاتر ئاشناکردنی گەنج و لاو کوڕ و کچ و با بڵێین خەڵکی دەڤەری قەسرێ تاکو زیاتر ئاشنا بن بە مانا و مەبەستەکانی ئەم سوڕەتە و زیاتر لە 300 کەس بەشداریان کرد کە لە تەوقعی مەدا نەبوو بەڕاستی ڕێژەی بەشداری ئێجگار زۆرە ئێمە حەزمان کرد کە پڕۆژەکەمان با بڵێن پڕۆژەیەکی خۆجێیی بی حەزمان کرد لە با بڵێن پڕۆژەی سەربەخۆمان هەبی بۆی سوڕەتی مولکمان با بڵێن ڕاگەیاند و پێشتر سابقە و پێشینەمان هەبوو لە پڕۆژەی خۆجێی لە ڕێکخراوەکان و ئەو بابەتانە و هەرچەندە بەشداریمان کردووە وەکو دەڤەری قەسرێ لە پڕۆژەکانی بەهای فەرموودە و پڕۆژەکانی دەرەوەی دەڤەری قەسرێ و بە پێویستمان زانی کە کارێکی وا بکەین ئینشەڵڵا حەول دەدەین لە داهاتوودا پشتیوان بەخوا پڕۆژەی گەورەتر ڕابگەین و خەڵاتی شایستە و خەڵاتی شایستەتریش ئامادە بکەین لە دواڕۆژ و لە داهاتوودا بە ئیزنی خوای گەورە. سەرەتا بە ناوی خودای بەخشندە و میهرەبان، بەڕاستی جێگای دڵخۆشیە کە خەڵکێکی ئێجگار زۆر بە تایبەتی گەنجەکان بەشداری لەم پڕۆژەیان کردووە چونکە ئەم پڕۆژە بەڕاستی سوودێکی ئێجگار زۆر لە گەنجەکانی هەیە وە لە قیامەتدا یەکێک لە پرسیارەکانی خودای گەورە بۆ بەندەکانی ئەوەیە کە ئایا گەنجیەتیت بە چیت بەسەر برد بۆیە باشترە گەنجەکان یانی بەم پڕۆژەوە خەریک بن نەک بە کافتریا و شتی هیچ و وە بێگومان خودای گەورە لەسەر ئەم بەشداری کردنیان پلەیان بەرز دەکاتەوە چونکە بە فەرموودە هاتووە پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەفەرموێت ان اللە یرفع بهذا الکتاب اقواما ویضع به آخرین واتە بێگومان خودا چەندان کەس بۆی ئەم قورئانە بەرز دەکاتەوە چەندانیش تریش نزم دەکاتەوە بۆیە پلەی ئێمە و ئەو کەسانی کە بەشداری کردووە زۆر بەرزتر دەبێتەوە لە لای خوا و زیاتر کردنەوەی ئەم پڕۆژەیە زیاتریش پلەمان بەرز دەبێتەوە. وەروا سوپاسی مامۆستا بوغاری و مامۆستا زانا دەکەم کە ئەم پرسیارەیان دانەوە و ماندوو بوونە و سوپاسی ئێوە دەکەم و خۆشحاڵم بە ئامادەبوونتان. بەجدی پرۆژەیەکی سەرکەوتوو بووە زۆر دڵخۆش بووم بە کردنەوەی ئەم جۆرە پرۆژانە چونکە سوودێکی زۆر زۆری هەیە بەجدی دەستخۆشی لە سەرپەرشتیارەکان ئەکەین خوای گەورە پاداشتی خێریان بداتەوە ئیشەڵا بۆ ئەنجامدانی ئەو پرۆژە یانی گرنگ و بەبەهایانە چونکە سوودێکی زۆر زۆرە بەجدی کە لە ئەتوانین قورئانی پیرۆز لەبەر بکەین و سوودێکی زۆرمان پێگات. سەرەتا بەناوی خودای بەخشندە و میهرەبان سەرەتا زۆر سوپاسی پەروەردگار دەکەم کە بە یارمەتی ئەو توانیم بەشداری ئەو پڕۆژەیە بکەم لەو لەو مانگە پیرۆزەدا کە 27 ڕەمەزانە و هەروەها زۆر سوپاسی سەرپەرشتیارانی پڕۆژەی سوڕەتی مولک دەکەم کە زۆر ماندی بوون بە دانانی ئەسیلەکان و هەروەها ڕاگەیاندنی پڕۆژەکە و هەروەها بەڕاستی بەشداریکردن لەو جۆرە پڕۆژانە زۆر گرینگە زۆر گرینگە بە تایبەتی سوڕەتی مولک کە سوڕەتێکی پێویستە کە پێویستە هەر تاکەکی موسڵمان لەبەری بیت و پێویستە هەموو شەوان پێش خەوتن بخوێندرێ ان شاء اللە خودای گەورە بە گەورەیی خۆ لە هەموو لایەکی وەرئەگریت و بیکاتە توێشی قیامەتمان زۆر سوپاسی مولکەچەکە.